بر هۆکارێکی زۆر زۆر سادە خۆم کاندید کردو. لەبەرەوەی پێم وایە پۆستی سەرۆک وەزیران مڵک و تاپۆی هیچ بنەماڵەیەک نییە. کێ پێی وایە پۆستی سەرۆک وەزیران تاپۆی کێ پێی وایە پۆستی سەرۆک وەزیران تاپۆی بنەماڵەیەکە کە پێم وایە حیزبەکانی هەمووی پێیان وایە ئەوا دەستیان خۆشوانە هەمووی سەرۆگیستەکانیان کاندیدن بۆ جێگری سەرۆکی حکومەت، جێگری سەرۆکی پەرلەمان، یعنی وەکو بڵێ جێگر و شاگرد و خزمەکاری ماڵی بارزانی. تەنها یەک هێز هەیە کە لە بەرامبەردا پێی وایە ئەو پۆستە پۆستی خەڵکە و خەڵکی دەتوانێت بیگۆڕێ ئەویژنەوەی نوێ. من وەک گەنجێکی ئەم وڵاتە وەکو گەنجێکی ئەم وڵاتە پێم وایە هەموو هاوڵاتیەکی ئەم وڵاتە زۆر زۆر لەوانە سەرکەوتووترە کە ئێستا پۆستی سەرۆک وەزیران و سەرۆکی هەرێم و پۆستە گەورەکانی وڵات بڕێوە بن. ئەگەر ئەوانە یەک ئیمتیازیان هەبێ، یەک لێهاتووییان هەبێ، ئێش کەوەیە کوڕی بنەماڵەیەکن، مەسەلەن بۆ منە باوکیان فڵان کەس بووە یا باپیریان فڵان کەس بووە، ئەوا ئێمە و ئێوە و گەنجە وڵاتە دەیان لێهاتووی و شارەزایان هەیە کە لەواندا نییە و زۆر زۆر لەوان کارامەتر و